سێڤنیکا خاوەنی 5000 کەس شارۆچکەیەکی سەدەکانی ناوەڕاستە کە لە شەڕی دووەمی جیهانیدا زیانی زۆری پێگەی لە ساڵەکانی سەردەمی کۆمونیست دوای شەڕ بوو بە ناوەندێکی پێشەسازی جێگایەک بۆ وەدیهاتنی خەونەکان نیە بەڵام خۆزگە گەورەکان لێرە ڕوودەدەن میلانیا کناوس دوای ئەوەی لە خانوویەکی ئاساییدا گەورە بوو ناوبانگی دەرکرد و بەختەوەر بوو ئێتا سێڤنیکا ڕێز لە میلانیان دەگرێت لەو نانەواخانەیە کەیچێکیان بە بۆنەی میلانیا دروست کردووە ئێمە بە سەرکەوتنی میلانیا زۆر شانازیمان دەکرد ئەو کەسێکە لە ئێمە بوو و زۆر بۆی خۆشحاڵین بۆیە ئەوەی لە دەستمان بێت کێک سازکردنە کێکی ساکار بەڵام ڕازاوە دەمانەوێت کێکی وەکو خۆی جوان ساز بکەین بیر لە کێکەکە کراوە کە بە شێوەیەکی جوان و وەک زێر ساز بکرێت ئێمە هەموو ئەو شتە باشانەی هەمان بوو بەکارمان هێنا چونکە باشترینیان شایانی میلانیایە هەروها ئێمە چاکلەتی سپیمان بەکارهێناوە چونکە ئەو بەرگی سپی دەپۆشێت هەروەها دیارێکیش دەدرێت بە هاوسەری میلانیا لە چێشخانەیەکی خۆجیی بەڕێوەبەرەکە هەمبەرگر بۆ ڕێزگرتن لە سەرۆکی نوێی ئەمریکا ساز دەکات سۆسی سێکی کەباب لە تەنیشت دادەندرێت چونکە دەڵێت لەبەرەوە مێگزیچیە ڕواڵەتێکی جوانتری دەبێت ئەوەش هامبرگرێک بۆ سەرک بیرۆکەی سازکردنی بە پەنیر لە ستاڵی پرچێەوە دێت خۆت دەزانی ئێمە گاڵتە بە سەرۆک ناکەین پەنیر تا ڕادەیەک پەیوەندی بە سەرۆکەوە هەیە ئێمە سەوزی مدیترینمان بەکارهێنا چونکە جۆرە ساڵادێکی ڕازاوە ترە مەیفرۆشانی خۆجێ ئامادە دەبن شەرابێکی نوێ بە ناوی خانوویەکەم ساز بکەن ئەو کەسەی شەرابەکەی ساز دەکات دۆستی بنەماڵەی میلانیایە دەڵێت دانیشتوان دڵمەندن کە دانەڵد ترامپ قەت لە سێڤنیکا نەبووە و لەوەش ناخۆشتر کە کچە ناساوەکەی شار هێشتا نەگەڕاوەتەوە ئەگەر بەدڵێکی گەورەوە بێتەوە و کەسێک لە شاری ئێمە یان لە پایتەخت لە باوەش بگرێت و بڵێت ئەوە لێرەم ئەمە شتێکە نەکەسێکی نێو سلۆڤینیا بەڵکو هی هەر شوێنێکی تر خوازیارێتی بۆ میلانیا کۆشکی سپی بەزووی دەبێتە ماڵی بەڵام لێرەش ئاگرکردنەوەی ماڵ چاوەڕوانێتی